بەهۆی ڕەشەبای بەهێزی ناوچەکە و سەختی ناوچەکە و بوونی مین و تەقەمەنی کارەکەی ئێمە کەمێ گرانتر کرد. ئا لێرە دەستمان کرد بە ئاگرکوژانەوە، بردمان تا لاپاڵە لەوێ، لەوێ ئاگرەکە کردە دۆڵەکە و لە ژێرەوە هاتوو بۆمان. کە ئەم ئاگرەی بەم جۆرە بینیوە و دڵی پێی سووتا و کە خۆی بۆ فیدا کرد. ویژدان و جوانیەکان و ڕەوشتە ئەخلاقە جوانەکانی پاڵی پێوە ناوە کە بێتە هۆی سەبەبی ئەوەی ئەوەی هەڵبژارد و بەو شێوەیە گیانی خۆی بەخت کرد. وەک ئاگادارن ئاگرەکە ڕۆژی یەکشەممە بەرواری 17 ی هەشت لە سنووری ناوچەی گوندەکانی بڵێین مۆردین و چنار کەوتەوە، بەرە بەرە ئەم ئاگرە تەشەنەی کرد و گەشتە گوندی نەیجەڵە، سنوورێکی بەرفراوانی جوگرافیای ئەو ناوچەی گرتەوە. چەندین جار زۆر نزیک بووین لەوەی کە بە تەواوەتی ئاگرەکە کۆنترۆڵ کەین، بەڵام کەش و هەوای ناوچەکە و سەختی ناوچەکە و بوونی مین و تەقەمەنی لە هەندێک شوێندا ڕێگر بووە لەوەی کە بتوانین لە کاتێکی کەم و زەرەرێکی کەمتر ئاگرەکە کۆنترۆڵ کەین، بەڵام بەداخەوە بەهۆی ڕەشەبای بەهێزی ناوچەکە و سەختی ناوچەکە و بوونی مین و تەقەمەنی کارەکەی ئێمە کەمێ گرانتر کرد. ئەوە بوو کە کۆنترۆڵکردنەکەی کەوتە دوێنێ شەو کە یانی ماوەی 3 ڕۆژی خایاند، 3 ڕۆژ و 3 شەوی خایاند تاکو توانیمان ئاگرەکە کۆنترۆڵ بکەین. ئەمیش بە هاوکاری ئەتوانین ئێمە بڵێین خەڵکی خۆبەخش و لایەنی پەیوەندیداری ناوچەکە کە بە سوپاسەوە بە ناوی خۆمان و ئەفسەر و کارمەندانی بەڕێوبەراتمان سوپاسی یەک بە یەکیان دەکەین کە ئەرکیان بینیوە، ڕۆڵیان بینیوە لە کوژانەوەی ئەو ئاگرە شانبەشانی کارمەندان و ئەفسەر و کارمەندانی بەرگری شارستانی. ئێمە ئەم گروپەمان ماوەی 4 ساڵە کە 2021 ئەکات، سەرەتا من و کاک سەعدی هاوڕێم کە پێکەوە بڕیارمان نا بە دروستکردنی ئەم گروپە و پێداویستیەکانی چی پێویست بوو ئێمە هەموویمان خستە بەردەم خۆمان و پەیامان کرد و دەستمان پێ کرد، بسمیلامان لێ کرد کە لە پێناو هەڵەبجە و سروشتی جوانی هەڵەبجە و لە پێناو خاتری خوا. ئیتر دەستمان پێ کرد و گروپەکە هەر ناوی نییە، هەر ئەوەیە دەستمان پێ کرد، یانی ئەمە نییە بڵێین ناوی هەبێ، بەڵام ئیتر ئیسە کە بە بۆنەی ئەوەی کە کاک ئاری شەهید بوو لەگەڵمانا، ئیسە بڕیارمان یاوە کە بیکەین بە ناوی ئەوەوە. گروپی شەیداری. بەداخەوە لە ئاگرەکەدا ڕووبەرێکی بەرفراوان لە دارستان و پووش و پاوان و لەوەڕگای سروشتی ناوچەکە سووتاوە کە نزیکی یانی ڕووبەری پێنج گوند لە ناوچەکە گرتووەتەوە کە ئەوەی مەزەندە دەکرێت بە هەزاران دۆنم کە نزیک بە 5000 دۆنمێ بەو شێوەیە سووتا بێت و لەگەڵ ئەمانەشدا لە سووتانی ئەم شوێنانەدا کە بە داخەوە ئاژەڵ و پەلەوەری کێوی و هەروا خشۆکەکان و ئەمانە هەرەموویان لە ئاگرەکەدا سووتان و لەناوچوون و ئێمە تیمەکانی ئێمە لە چەندین شوێنە کۆمەڵێ هەم بە باڵندە و هەم بە ئاژەڵمان بینیوە کە سووتاون، ئەوەی ئێمە بینیومان لەوانەیە ڕووبەرێکی کەم بێ لە کاتی کۆنترۆڵکردنی ئاگرەکەدا ئەمەمان بینیوە، ئایا چەند شوێنی تر بەم شێوەیە کە ژمارەیەکی زۆر ئاژەڵ و گیانداری تێدا سووتابێ. تا ئێستەش کە ئا بۆ شێوازە بوو کە شۆکین. کە ئاگادار کراینەوە لە ڕووداوەکە چووینە شوێنەکە و دەست بەجێ لاوەرەکانمان خستە ئیش و دەستمان کرد بە ئاگرکوژانەوە وەکو هەموو جارێک. بە چەم لاشانێک چەمێک بوو قەتپاڵێ بوو چووینە خوارەوە خۆی عادەتەن ئاگر لە چەما غەڵەتە بەڵام ئێمە لەسەرەوە بووین ئەوە بوو هاوڕێکانم خۆم ئاگادار کردەوە کە ئاگرەکە با نەیەتە چەم لەبەرئەوەی لەویا تووشی تەنگە نەفەسیە بین و خەفە بین بە بۆنەی دووکەڵەوە. ئیتر لەوا بوو ئەو مشتومڕە بوو ئێمە هەر خەریک کوژانەوەی ئاگرەکە بووین و ئەو قسانەمانە کرد لەناو خۆمانە. لەوا بوو ئیتر ئاگرەکە لە ڕووی ئەوەی کە بەتەما تەواو ئیتر تۆزێکی مابوو کۆنترۆڵ بکرێ لەپڕ بایەکی بەهێز هەڵی کرد و چواردەورمان بوو بە ئاگر. هەر یەکە و بەلایەک ڕامان کرد. داوام کرد لە هەموویان کە چیتان پێ فڕێن کە جیازەکان ئەکات و چی شتێکی کەیە. لە قورس بێ پێتان بۆی زووتر خۆتان ڕزگار کەن. ئەوە بوو کەسمان ئاگامان لە کەسمان نەما، بەڵام بە جیازی بێتەلەکان یەکتریمان ئاگادارە کردەوە کە ئاگاتان لە خۆتان بێ. ئەوە بوو هاوار هەستا لە چەم، من و کاک ڕێباز لە سەرەوە بووین لەگەڵ کاک مەروان ئەو کوڕەی کە کە هەر خۆبەخش بوو. وتمان بەخوا کەس نەماوە کە لە خوارەوە بوون. دواتر کە هاوارەکە هات زانیمان کاک ئاری ئاوای لێ هەبوو. لە هەڵەبجە بووم کاک ئەحمەد تەلەفۆنی کرد وتی ئاگر کەوتۆتەوە با بڕۆین تر لەگەڵ کاک ڕازگۆ و کاک ئەحمەدا هاتین ئالێرەوە هاتین سەرەکەین ئاگرەکە ئالێرایە تر دابەزین لەوێ ئەو متکێ لەوێ و گەڵادارمان بڕی هێنامان لەگەڵ خۆمانە لێرەوە دەستمان پێ کرد و گەشتینە ئێرا و کاک پەیوەند و شەهید ئاری و کاک ڕێباز هاتن تر هاتن لێرەوە بە ئاگرەکە چووینە خوارە بم شانە وردە وردەمان برد تا هینە بەیەکۆ کاکەمالیش دوای هاو کاکەمال پۆلیسی ئەو هینە ئەو حریقە بڵێت بەس وەکو خۆبەخشەوە ڕۆژات و لە دەوامان نەبوو تا لێرە دەستمان کرد بە ئاگر کوژانەوە بردمان تا لاپاڵە لەوێ لەوێ ئاگرەکە کردە دۆڵەکە و لە ژێرەوە هاتوو بۆمان ئێمە ڕامان کرد بەرەو ئەو لا ڕۆشتین سەرەتا مان گشتی سووتاوە کەس دەرنەچووە ئاگرێ بوو هیچ و نەبینی نە بەپێی خۆتە بینی نە حچ هیچ جانتایەکم پێ بوو بانزین و لەفاف و دیتۆڵ و دەبە ئاو و مۆبایلەکان و مۆبایلەکەی کاک ڕێباز و کاک ئەحمەد بە من بوو جانتاکە نەیەڵا ڕاکەم جانتاکەم فڕەیە جانتاکەم فڕەیە و ڕام کرد گشتی سووتاون تە دوای کاک پەیوەند و کاک ڕێباز دەرکەوتن و کاک ڕازگۆ شەر شکر بۆ خواوە سەلامەت بوون بەس بەداخەوە شەیداری لەوێ ئێمە بەرە ئەو لا ڕامان کرد شەیداری بەرەو سەرەوە هاتبوو بەرەو سەرەوە هاتبوو لە دۆڵەکە ئاگر گەشتبوو پێی بەداخەوە جوانە مەرگ بوو لەوێ کاک ئەحمەد یەکەم کەس گەشت بوو پێ چونکە ئەو بەرەو سووتایەکە هاتبوو ئێمە ئاگرەکە گەشت کەوتووە بینمان ئاگرەکە کەوتووە بینمان نەمانەتوانی بگەین پێتر کاک پەیوەند و کاک ڕێباز هاتنە سەر و ئەوان نەیانتوانی ئێمە بەناو ئاگرەکە هاتین لەگەڵ ڕاستگووە پێڵاوەکانی لە پیا مابوو پێڵاوەکانی بە چەقۆ لە پێما داکەند و داوای ئاویە کرد قومەقومەیەکی کەم ئاومانەیە تا دوای ئەو کاکەمال هاتە خوارەوە دوای کاکەمالتی با بیکەن بە کۆڵۆ کاکەمال کەڵکی ئەوەی نەماوە بیکەی بە کۆڵانی پێسوشتی عزیەتی بوو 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 بە کۆڵۆ زیاتر ئازاریە گەشت تێ کاک ئەحمە و هاو ئەحمەی حاجی محەمە و گردە ناوی لەگەڵ کوڕەکەیا تێ سەرەتا هەر ئەمانە بوون. بەس خەڵکێکی زۆر لەم سەر جادە بوون پاسەوانانە هەر لەم سەر جادە بوون ینی خەڵک ئاگرەکە وای کردبوو خەڵک زۆر نەیەوێرا بێتە خوار و با سووتاوی و بەڵام دووکەڵ و ڕەشوینەکە و لەوێ حەدەسە ڕوویا بوو خەڵکەکە زۆر نەیەوێرا بێتە خوار بەس دوای ماڵیان ئاوا بێ کۆمەڵ کۆمەڵی خەڵکی ئازاد دەست دەستخۆشیان لەکەی وردە وردە هاتن گەشتنە سەرمان لەوێ ئیتر شەید ئاریمان قسە نا بەس شەید ئاری ماشەڵای خوای لێ بێ ورەیەکی بەرزی هەبوو بە نەوعێ قسەی نەکردووە بڵێ ئەم کابرا نە هاوار یەکێ کرد نە ئازارێ نە حچ یعنی شتێکی لەو ئەوەی پێوە دیار نەبوو ڕێک ئەوە ئەم کوڕەی تر شەهیدە ماشەڵا. کاک ئاری و کاک پەیوەند و ڕێباز و پێنج شەش نەفەرێکن گروپی خۆبەخشن یانی ئەوە نییە بڵێ ئەمە ئەمە دێی منە و یا ئەوە ناوچەیەکی خەڵکێکی ترە و ئەوە شوێنێکی تر لارکی و ئاگرێک ئەبێت تۆ تەلەفۆنیان بۆ کە من لە عەنە بووم ئاگر کەوتۆتە ئەو هاتووە لە شوێنی تر بوو ئاگرەکەوێت و ئەو ئەڕوا ئەوە نییە بڵێ ئەمە دێکەی من نییە یا ئەوە خەڵکێکی بێگانە یا ئەو خەڵکێکە ڕقمان لیانە وەکو ئەوە بێ ماڵی خۆیانە یعنی هیچ شتێکی تر نیە هەمووی بە هی خۆیان نەزان یعنی کوردستان دو وڵاتی خۆتە فەرقی نییە ئەمە دی ئەو دی ئەوان وا سەیرێن بەڵام بەداخەوە کۆمەڵی خەڵکە بینی لەم لاوە ئاوە بە جوانی ئەی پارێزن لەو لاوە کۆمەڵی خەڵکی ترە بینی دەست لە هیچ ناپارێزن یعنی ئاگر اینجاکە کەم تەرخەمی لایەنی پەیوەنداریشی تایەوە چونکە ئەم ئاگرە ئەگەر حکوومەت ئەو شەو دووسێ ڕۆژە ئەو هەموو خەڵکە هیلاکی کرد ئەو هەموو خەڵکە بە ئەمر هاو هەنێک کەس بە خۆبەخشی هاو ئەتوانێت لە وەرزێکی لە وەرزێکی بۆ منە بەهارە لە وەرزێکی گیاگەنانە ئەو. بە ئاسانترین شێوە بۆ نمونە ئیمڕۆ 500 نەفەری خستووەتە زەحمەت و ئەو ڕۆژە بە 10 نەفەر بە 20 نەفەر هەر ڕۆژی و ئارەبڕی دێیەکەکەن یا بە جیازێک یا بە دەرمانێکی گیابڕین ئەکرێ ئەو شتانە ینی بۆ حکوومەتیی تێ ناچێت ئەکرێ. لە دروستکردنی ئارەبڕا لەو ئەمە سێ چوار ساڵە بەڵێ ینی بەتاکی چونکە ساڵان بلدۆزەریان هێنام سەرکەژانیان ئیش پێ کرد ئیتر لەوە چی حساب بڵێن قەیرانی داراییە یا بڵێن حاڵی حساب بەڵام ئەو بۆ حکوومەت کولفەیەکی وان یاکەوێت لەسەر ینی تۆ حکوومەتیت هۆکاری کەوتنی ئاگر ماتۆڕ سوارە و یعنی ڕاوچیە و وتە خۆ خۆمان خەڵکی ئێرەین تر جاری وایە کابرا لە باخ ئاگرەکات و ئاگری لە دەست دەرەچێ یان کەمتر خەمی حکوومەتیشی تایە تۆ وڵاتێکە ئەم وڵاتە لەم سەر بۆ ئەو سەر پۆلیسێکی تیا نییە کاکە خەفەرێکی تیا نییە پۆلیسێکی دارستانی تیا نییە یعنی خەڵک بە ئاشکرا ڕاوەکە بە ئاشکرا تێنتیە تەقێنێ بە ئاشکرا خۆ ماوەی پێشوە ئەو کوڕانە لە ئەو چەماوانی شەهید بوون بە تێنتی خۆ بە ئاشکرا خەڵک ڕاوەکە ینی ینی سیارەی حکوومەتە بینیت لایت ئەگێڕێ و سەگ لە سیارەکەیەتی و ڕاوەکایتر سیارە نەزانین سیاری حکوومەتە نازانین چیتە لەرکوێ دارێ بسووتێ وەکو وایە شتێکی گەورە لە وڵاتان لە زیاد و هەر شەرت نەوت و شەرت گومرگ و شەرت ئەمانە نییە تۆ بڕۆی دیفاعی لێ بکەی ئەمەش ئەمە ئەمە ئەم ئەم شاخ و کێوە هەزاران ساڵە ملیۆنان ساڵم شاخ و کێوە ئێمەی یەشتۆتۆ کورد یعنی ئەم شاخ و کێوە بڕبڕی پشتی کورد ئەم شاخ و کێوەیە نە نەوتە نە داهاتی سەر سنوورە نە حەش یعنی تۆ هیچ نی ئەم شاخ و کێو ئەمە ئێمە یەشتۆتۆ کورد یعنی بەڕوو یعنی داروەن یعنی ئەم شاخانە، بەڵام بەداخەوە ئیمڕۆ سەریان کردۆتە نەوت و داهاتی سەر سنوور و دەسەڵاتیش نیچیە. شەرت نییە هەر حکوومەت کۆنترۆلی ئاگرەکەی کردێت شەید ئاری حکوومەت نییە نە چەکدارە نە مۆزەفە نە ما هیچ معاشخۆرێکی حکوومەت نییە کاک محەممەد ئەوە شەید محەممەد ئەو بڵێن ژینگە پارێزی حکوومەتە بەڵام خۆ کاک ئاری ئەوە نییە پێش حکوومەت خەڵک لێرە بووە و خەڵک تەلەفۆنی کردووە بۆ حکوومەت و ئەتوانین بڵین کاتێکی کەم ئەوان درەنگتریش هاتوون لە ئێمە چونکە ئێمە بۆ ئێمە زووتر ئەگەین خەڵکی مەدەنین بۆ حکوومەت ناتوانێت زووتر بگاتە سەر ئەوگە اینجا کە حاڵەتی ئیسعاف یعنی ئەبێت لە شوێنی ئاگر کەوتووە پێشی حەرق ئیسعاف لەوێ بێت چونکە تۆ حریق بۆ کوژاندنەوەی پوش و پاوەنە بەڵام ئیسعاف بۆ سەلامەتی گیانی مرۆڤێکە ڕۆح پاکێکە لێرە تۆ ئێمە بە سیاری ئەم مارێزانە ماڵیان ناوە بێ پاسەوانی سنوور بە سیاری ئەوان کاگاریمان بردۆ بۆ هەڵەبجە. وڵای وەکو خەڵکی ئەوەی لادێکان بڵێ خەڵکی لادێ ماشەڵای خۆیان لێبێ خەڵکێکی ئازا و چاونەترس و یعنی ماشەڵای خۆیان لێبێ بەدەمەوە هاتن زەلامی وها بۆ خۆی توانای ئەوەی نەبووە هەر توانای ئەوە سیارەکەی لێ خوڕێ ماشەڵات و سیرەکەی کۆمەڵی ئاوی زۆری یەناوە یعنی نانی یەناوە کەلوپەل یەناوە خۆ شەرت شەڕ هەر بە زەلامەکە ناگرێت جاری وایە بە وەسیلەیە کرێ بە بانزینە کرێ بە نانەکرێ بە ئاوە کرێ ینی تۆ خەڵکی گوندەکە ماشەڵای خۆیان لێ بە کەسێکی ئازا و چاونەترس و بەشداری خۆبەخشان زۆر زۆر بوو یعنی ماشەڵای خۆیان لێ ئەو شەو ئەو شەوە لەوە چێ 200 نەفەر بۆ 150 نەفەر لەو مۆردی نابوو 300 400 نەفەر لە نەیجەڵە و چنار و دەوەرە و یعنی تر خەڵکەکە بە عام ماشەڵای خوا لێ بە خەڵکەکە زۆر زۆر بوو یانی تۆ دەبەیە ئاو لەوێ یەنی بەدەستی یەکێک وەکو وایە خۆش و ئاگر و کوژان بێت خۆ شەرتەرەوە نییە تۆ بێت هەژگ هەڵگریت و گەڵادار ببڕیت و گەڵا بگوژێنی ئاگر بگوژێنی تۆ یا جیازێک و بە کۆڵ و بێ و شەید ئاری یا وەکو شەید محەممەد ئەوانە بەڵام شەرت ئەتوانێت کابرا بە نانێ بە ئاوێ بە خەڵکێکی تر بێنێ لەگەڵ خۆیان سا بۆ نمونە خەڵکێ لێرە بووە کۆمەڵی خەڵکی یەناوە لەگەڵ خۆیان سیارەکەی یەناوە پڕی کردووە لە کەلوپەل، بە سەیارەکە تۆ لە خوارەوە بووی ئاگر کەوتۆتە بە سەیارەکە تۆی یەناوە، لێرە بووی ویستوتە بچیتە خوارەوە بە سەیارە تۆی بردۆتە خوار، ئەمەش ئازایەتیە خۆ ئەمەش دەستی هاوکاریە. تەلەفونیان بۆ کردم وتیان ئاگر لە چەمی دەورەوە یەتە سەرۆ منیش ڕاستەخۆ تەلەفونم کرد بۆ کاک مەروان و بۆ کاک ڕاستگۆ. ئینجا گومان زۆر بە شێوەیەکی منەزەم هاتبوون کڵاو و عەینەک و تەنانەت جیازی بێتەلیشیان پێ بوو بۆی بۆ هەر حاڵەتێکی نەخوازراو ئامادە بین. ئیتر بەرە بەرە بەم لاشانە ڕشتنە خوار و ئاگرەکە کەم کەم ڕەشەبای بوو ڕەشەبایەکی وای نەبوو یانی بڵێی جێی مەترسییە. جاکم ئێمەش بە پێ ئەوەی خەڵکی ئێرێن ئەمازانین بۆ نمونە ئەم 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 دۆڵە بەردی تایە لە بەردەڵانەکە پوشی کەمترە ئاسانتر بۆمان ئەگیرێ ئیتر بە مەسافەیەکە ڕۆشتین من و کاک مەروان من لە دوای کاگاریوە بووم ئەو بە بلاوەرەکە ئاگرەکەی کوژاند و ئەگەر لە شوێنێکە هەڵگیرسایەتەوە من بە گەڵادارەکەم کوژاند و کاک مەروانیش لە دوای کاک پەیوەندەوە بوو. ئیتر کاک ڕێباز و کاک پەیوەند کەم کەم بەدلیاتیان نەکرد بە یەک. لە شوێنی وا هەبوو بۆ نمونە ئەموت کاک ئاری بوەسە با بێتە ئەم تەنکایە لێرا پوشی کەمە با لێرا بیگرین لێرا زیاتر سەیتەرەمان نەشکێ بەسەرا هەم خۆمان هەم ئەگەر خوا نەخواستە ڕەشەبا بێنێتەوە بە ڕوومانە تووشی هیچ مەترسیە نابین ئەیوت نا ئەمە دوو مەتری ماوە بۆ ئەم دارە با بڕۆم بنی دارەکە نەسووتێ یاخود وەرە بنی دارەکەم بۆ پاکەرەوە بۆی بە ئەم دارە دەرچێ ئێمە بۆ پاراستنی ئەم کەژ و کێوە هاتووین یانی گەنجێکی خۆبەخشی دڵسووتاو بۆ ئەم بۆ ئەم کەژ و کێوە بوو. دوو دەبە بەنزینم پێ بوو بۆ ئانمە برد. کاک ڕاستگۆ و کاک ئاری هاواریان کرد لێک بەڵام کاک ئاری بە حوکمی بلاوەرەکی بە بوو تۆزێ جوڵەی سەختتر بوو بلاوەرەکەی فڕەدا کە بلاوەرەکی فڕەدا من لەم بەری سوتاوێکەوە بووم بەرەو ڕووی من هاو ڕاز کاک ڕاستگۆ کاک مەروان و کاک پەیوەندیش ئیتر چۆن ناڵێی هەر وەک بڵێ ئاگرەکە کەوتبوو دوایان بۆ سەرشانە هاتنە سەرەوە تا 20 مەترێک 30 مەترێک بەرامبەری من و کاک ئاری بۆ سەرەوە تر کاک ئاری ماشەڵا ڕەحەتێکی زۆر بەرزیە بوو هیچ قسەی نەکرد و کەم کەم داوای ئاوی کرد منیش زۆر نەمەوێرا ئاوی بەمێ چونکە بیستبووم یانوت خراپە بەڵام هەر بەشی ئەوە ئەمدایە کە دەمی تەڕ کاتوە تێگەی من تا ئەو دەقەشی گاگارین بینی جیازەکە نەتەخێتە پێ هەر لەبەر چاو مابوو من لە ناو سوتاویەکە بووم ئەو چۆن ئەڵێ لەو کاتە ئاگرەکە زۆر هێمن بەڵام لە ناکاوێکا ڕەشەبا ڕەشەبا هێنای بە ملیا ئەم جیازەکەی فڕەدا دووسێ مەتر دوای شوێنی جیازەکە ئاگرەکە گەشت بە کەمتەرخەمی لایەن حکومیەکانیشی تیا بوو یانی بۆ نمونە ئەوایە کە بیان زانیایە ئەم ئاگرە لەم شوێنە هەیە پێش کاک پەیوەند و کاگاوان کاگاری ئەوان بۆ نمونە جیازی ئیزعافێکیان لێرە بوایە یاخود بۆ نمونە ئێمە ئەوان دوو بلاوەریان پێ بوو ئەگەر چوار بلاوەری تر دوو بلاوەری تریش بە ئێمە وە ئێمە پێش لەگەڵ ئەوان زووتر ئاگرەکەمان کۆنترۆڵە کرد. تۆ لە کاتی گیاگەنانە یاخود لە کاتی بۆ نمونە ئێستا سێ چوار شوێنەیە خەڵکی حدودەکە خۆیان دەزانن ئەتوانین تۆ ئارەبڕی تیا نەکەی ئارەبڕی تیا بکەی بۆ نمونە نەیەڵی ئەم ئاگرە تەشەنە بکا. بەلایەکەوە بە پێنج کرێکار لە وەرزی گیاگەنانا تۆ توانی ڕێگری بکەی لەم حاڵەتانە. ئەگەر ئەمانە حکومەت لە کاتی گیاگەنانا هەڵسێ پێی هیچ کارەساتێکی وا ڕوو نادا. لە گوندی مۆردینۆ هەتا گوندی سازان سووتاوە هەزار ئاژەڵی تێ هەزار ئاژەڵی کێوی تایە لەوەڕی خەڵک باخی خەڵک یعنی دوو شەهید دراو ئەمە ئەگەر حکومەت زوو هەڵسێ بە ئیشەکە ئەمە ڕوو نادا. تاکە داواکاریمان ئەوەی بۆ منە هەر مووچەیەک شەهیدانەیەک شتێکی بۆ بڕۆ خۆ هیچ نابێ بە ڕۆحی خۆی بەڵام ئیتر هەر تۆزێ دڵ ئەهوەنیە بۆ کەسوکار و خێزانەکەی. پێم وایە ویژدان و جوانیەکانی و ڕەوشتە ئەخلاقە جوانەکانی پاڵی پێوە ناوە کە بێتە هۆی سەبەبی ئەوەی ئەوەی هەڵبژارد و بەو شێوەیە گیانی خۆی بەخت کرد. کۆمەڵگای کوردەواریش پێویستی بە خەڵکی باشە بگەڕێتەوە بۆ ئەوەی خاکی خۆش بوێ، نیشتمانی خۆش بوێت، لەگەڵ ئەوەیشا قەناعەت بکا بە ئەو مادەیەی کە هەیەتی، ئەوەنە پارەپەرست نەبێ. ئێمە ئەم خاکە دایکمانە، ئەمرین ئەمانشارێتۆ، کە ئەمانشارێتۆ پێویستە خۆشەویستێ لەلامان. چون لە ناو ئێمەی کوردەواریا باوەڕ ناکەم کەس هەبێت یانی ئەگەر غەمی خاک نەخوا ئەوەیش لە دەست ئەدەین و دار و درەختی ئەم وڵاتە ئەسووتێ و ئەفەوتێ. جەوی ئەوسا خەڵک پاراستوێتی، کەژەکانی پاراستووە، ئێستا ئەو کەژە ئاگری گرتووە بەخوا بۆ ئێرە زەرەری بووە، بۆ مرۆڤەکان زەرەری بووە. داواکارم لە هەموو کەسێک غەمی ژینگە بخوا. من ئەمە لەم کۆڵانە کێ شایەتیم بووە دا بیدا نایدا ئەوە خوای گەورە خۆی ئاگای لێیە ڕۆژانە ئەم دەوروبەرەم پاک کردۆتەوە هینی دەر و دەراوسێ هینی ئەم لاو لا لە هەر کوێ بوێ شەقاڵێ کردومە نا ئەو ماتۆڕەمە بە خۆبەخشانە بردوومە ڕێشتوومە چونکە هەر کەس لە هاستی خۆی بەرمەڵی بەرماڵەکەی خۆی پاکاتۆ خزمەتی دەوروبەرەکەی خۆی بکا کوڕی فەقیر و هەژارەکەی کە کە ژینگە پارێزن کە یەن ئیشەکە ئەکەن جێی شانازین ڕێزیان لێ بگرن. خوای گەورە قسمەت و نسیب و ڕۆژ تەواوبوونی برد لە مەنتیقەی چنارا. جا منیش ماتوڵ ڕێگەیەکی وای هەڵبژاردووە خەڵ لێ ڕازیە ئینشاءڵا دوعای پیاو چاکێک خوای گەورە ئەیخاتە کار بۆم کوڕی منێ ئەو دنیای باش بێت مادەی دنیا هیچ نییە بۆ بەشەریەت هەموومان بەجێی تێڵین دنیا. وەڵا کاک ئاری چونکێ ئەوەی کە بێجگە ئەوەی کە لەگەڵ تیمەکەمانا بوو هاوڕێی هەموو کاتێکمان بوو بە شەو و بە ڕۆژ لەگەڵمانا بوو هاوپیشەمان بوو لە چوونە دەورەوەکانمانا سەیران و هەموو ئەوانە لەگەڵمانا بوو بەڕاستی کەسێکی زۆر بێدەنگ و قسە خۆش و سوعبەتچی و یانی ئیتر یانی هەم دایمەن ئەوەی کە لەگەڵمانا بووە ئێمەی هەر خستۆتە پێکەنین و قسەی خۆش و بەڵام ئیتر ئەوە دوای ئەو بەخوا تەواو کەس نییە وەکو ئەوە. پاڵنەری ئەو تەبعەن مامۆستایەکی بووگە تەربیەتی با ئیتر ئایا وەکو ژینگە دۆستان بێ ئایا وەکو باوک بێ ئایا وەکو دایک بێ ئایا وەکو ئەوە بێ کە مرۆڤەکان هەر کەسە و کەلتوری خۆی بە جوانی بێڵێت و بیپارێزێ. من بۆ وانە شانازیەکەم بەو کردارە جوانانە. داواکاریم بەس ئەوەیە لەو خەڵکە وریا بێت و ئەو خەڵکە غەمی دار بخوا، خەمی کەژ و کێوی بخوا، خەمی خاکی بخوا، خەمی پاکردنەوەی بەرماڵەکەی بخوا، هەر بەرماڵی خۆی هەریکە لە هاستی خۆی بە پاکی جوانێ مرۆڤ ئەگەر دنیا بسووتێ و پیس ببێ قەناعەت و بێ یانی هەموومان تووشی ئەم نەخۆش و دەرد و داب و جین کە ئیستا هەموومان گیرۆدەین کارمان هەر بۆ سەرمایەدارە ئیشمان هەر بۆ سەرمایەدارە تۆ چەند ڕەنجە دەیت و چەند ئازابە بینی تووشی نەخۆشیەکەوەی پارەیەکەوەی لە بەردەست سەرمایەدارێکە هەڵی ڕێژیت هێشتا نەخۆشینەکەی چون ناپێ چێ نایدۆزێتەوە. لای هەمووان ئاگادار لە یەکەم ڕۆژی ئاگرەکەوە هاوڵاتیە گیانی لەدەستداوە لە دووەم ڕۆژی ئاگرەکە هاوڵاتیەکی تر گیانی لەدەستدا ئەو دوو هاوڵاتیان هاوڵاتیەکیان کەسێکی خۆبەخش بوو بە ناوی ئاری موختار و ئەوەی کە لە دووەم ڕۆژا لە ئاگرەکەدا شەهید بوو کارمەندێکی پۆلیسی دارستان و ژینگەی هەڵەبجە بوو بە ناوی محەممەد شێخ حەیدەر و لەگەڵ ئەمانەشدا چەند کەسێ بەهۆی دووکەڵی ئاگرەکەوە تەنگە نەفەس بوون و ڕەوانەی نەخۆشخانە کران یەکێ لەوانە بەڕێز قایمقامی هەڵەبجە کە لە یەکەم ڕۆژی ئاگرەکەدا تووشی تەنگە نەفەسی بەهۆی هەڵمژینی دووکەڵێکی زۆرەوە، دواتر چەند کەسێکی هاوڵاتیەکی خۆبەخش و هەروەها چەند کارمەندێکی پۆلیسی دارستانی هەڵەبجە بەهۆی زۆری دووکەڵەکەوە ڕەوانەی نەخۆشخانە کراون. دیارە ئێمە ڕۆژانە خۆمان پرسە ئەبینین و بەشداری پرسە ئەکەین لە هەموو شوێنەکان، بەڵام پرسەیەک بۆ پرسەیەکی کە جیاوازە. ئەبینین ڕەنگە پرسەیەک هی چەند کەسێک بێ یاخود هی بنەماڵەیەک بێت یاخو هی شارێک بێت، بەڵام جیاوازی ئەم پرسەی ئێمە کاک شێخ محەمەد کە بەو کارەساتە کۆچی دوایی کردووە خوا لێی خۆش بێ، ئەوەی کە ژینگە دۆست بێ و ئەوەی کە هەست بە بەرپرسیارێتی بکا و ئەم خاک و نیشتیمانەی خۆش بێ بە پرسەی خۆی ئەزانێ. یەعنی بۆمان ڕوون بوویەوە لەوەی کە لە قەرەباڵغی سەرقەبران و بەدەمەوە هاتنی هەموو چین و توێژێک بۆ پرسەکەی و هەر لە کاربەدەستانی حکوومی و حیزبی و ئیداری ئەم شارە وەکوو هەڵەبجە، هەموو هەڵەبجە تەعزێبار بووە، هەموو هەڵەبجە پرسەی هەبووە. ئەمە شاهیدییە لەسەر ئەوەی کە ئەم کوڕە زۆر بە دڵسۆزی بۆ ئەم ئیشە ڕۆشتووە. ئێمە ئەبینین لە زۆرێک لە شوێنەکان مەسەلەن ئەنووسرێ لە page ێک یاخود لە account ێک دائەنرێ کە پۆلیسی دارستان بووە یاخود ئەرکی ئەوە بووە. ئەم کوڕە بە جۆرێک دڵسۆز بووە یەعنی چاوپێکەوتنێکی هەیە لە یەکێک لە کەناڵەکان لە بەسەرهاتی جەژنێکایە ئەڵێ من جەژنان تەنانەت بۆ هەموو ماڵێکی بێگانەش ئەچم ئەگەر نەشیان ناسم ئەگەر خزمیش نەبن هەر ئەچم هەر حەزەکەم سەر بەم یانی کەسێکی دڵسۆز و خەمخۆر بووە بۆ بۆ بێگانەیش بۆ کەسێک کە نەیناسێت چ جای بۆ خاک و نیشتیمان کە من وا هەستەکەم ئەو پەڕی خەمخۆری و لە ڕادە بە دەر دڵسۆزی ئەم کوڕە بووە کە پاڵی پێوە ناوە کە ئەم ئاگرەی بەم جۆرە بینیوە و دڵی پێی سووتا و کە خۆی بۆ فیدا کرد. بەداخەوە بەرامبەر بە ژینگەیش ئێمە ئەم کارەساتە گەورەمان بینی کە ئەمە نەک تەنها زیانێکە لە لە ئاژەڵ و لە مار و مێروو و ئەمانە کەوتووە، ئەمە دوو کەسایەتی زۆر جوانی ئەم شارە، دوو گەنجی زۆر جوانی ئەم شارە بوونە قوربانی و هەتیوی لێکەوتەوە و یانی کارەساتێکی زۆر گەورەیە بە جدی ئێمە دڵمان پڕە جەرگی بڕیوین، بەڵام ئەمانەی کە هۆکاری ئەم ئاگرە بوون یانی تێکدانی سروشت، سوتانی ئەم هەموو دۆنمە باخ و باخات و زیان گەیاندن بە ژینگە، بە کەش و هەوای ئەم شارە. یانی ئەم شارە خۆی خوێنی لێ ئەتکێ، ئەم شارە برینارە، ئەم شارە لەوەتی هەیە ئێمە هەر چاو هەڵەهێنین بەسەر کارەسات و ئەمانەیە، ڕاستە لەگەڵ ئەمانەیە هەر شوکری خوا ئەکەین و سوپاسی خوا ئەکەین، بەڵام یعنی هەقە خەڵک ئەوەنە هۆشیار بێتەوە هەست بەو بەرپرسیارەتیە بکا کە ئەم خاک و نیشتیمانە هی هەموومانە. ئەوەی کە ئینسان کە یەتە سەر زەوی هەر مناڵێک کە لە دایکە بێ پێویستی بە خاک و ئاو و هەوایە، بە بێ خاک و ئاو و هەوا ناژی. ئەم زیانەی کە بەر کەوتووە بەر مرۆڤایەتی هەمووی کەوتووە لەبەرئەوەی مرۆڤ پێویستی پێیەتی بە خاک و ئاو و هەوا. پێشکەشە بە ڕۆحی ئەو ئێمە ئەمە ئامانەتی تۆ ئەکەین ناوی کاکە محەمەدی لێنین و کاتێک کە کاتی چاندنی نەمامە دەتوانی ئەو بینێت بە دەستی پێویست بۆ لایەکی. داوایەک لە هەموو خەڵک یانی ئەو کەسەی کە ئەگەر لێرەوە ئەم پەیامەی بینی ڕۆژێک لە ڕۆژان بەرچاوی کەوتەوە و خۆی زانی کە بووە بە هۆکار ئەوە بێنێتە بەرچاوی خۆی کە لە بەردەم دادگای خوا دادگایی ئەکرێ ئەگەر لەم دنیاش ئاشکرا نەبوو. دوای ئەوە خەڵک تۆزێ هەست بە بەرپرسیارێتی بکا کە ئەم ژینگە هی من نییە بە تەنها، هی جەنابێ نییە، هی هەموومانە، هەموومان پێویستمان پێیەتی بەم خاکە، بەم ئاوە، بەم وڵاتە. یەعنی بە نموونە بۆ سەیران ئەڕوا ئاگر ناکوژێنێتەوە، یەعنی کەمتەرخەمی کابرا جگەرەی ئەکێشێ فڕێیاتە دەرەوە بە شتێکی کەم سەیری ئەکا. با هەموومان هەست بە بەرپرسیارێتی بکەین، ئەم خاک و نیشتیمانەمان خۆش بوێ، حکومەتیش تۆزێ زیاتر پەرە بەوە با، هەم بەدواداچوون بۆ کەسانێک کە بەو شێوەیە نابەرپرسن و تاوانێک ئەنجامەیەن و لە دوای ئەنجامدانی تاوانەکەیش یعنی خۆشە حکومەت هەرچەند هەوڵیان ناوە کەمتەرخەم نەبوون، بەڵام دیار نییە هۆکارەکە چییە. ئەبینن گیانفیدایی کورد لە هەموو ناوچەکاندا خۆنەویستی و گیانفیدایی تێدایە بۆ زۆرێ لە کار و هەروەها ئەو پەیوەندییە کۆمەڵایەتیەی بە تایبەتتر لە هەڵەبجە هەیە، ڕێژەیەکی زۆر، خەڵکێکی زۆر، هاوڵاتیەکی زۆر بەشداری لە کوژانەوەی ئاگرەکە کردوون، ناتوانین ناوی یەک بە یەکیان، ئەگینا من پێم خۆش بوو ناوی یەک بە یەکیان لەگەڵ هەر هەموویان لەگەڵ کارمەندانی خۆمانا بێنم، بەڵام ئەو ڕێژە زۆرەی هاوڵاتیان بەشداری لە یانی کۆنترۆڵکردنی ئاگرەکە ئەکەن. هەم بە هاوکاری هەندێکیان بە خۆراک و بە خواردنەوە و هەمێکیان بە بەشداریکردن لە شانبەشانی ئەفسەران و کارمەندانی بەرگری شارستان لە کۆنترۆڵکردنی ڕووداوەکان یانی جێگەی ڕێز و خۆشەویستیە بەڕاستی هەرچەنێک هەرچەنێک ئێمە بتوانین یانی بتوانم بمەوێ وەسفی ئەو خەڵکە بکەم و بەتایبەتی لەم ئاگرەی ئەم سێ ڕۆژەدا من ناتوانم هەقی خۆی بەم بەو هیلاک بوون و ماندوو بوونەی کە لەگەڵ ئێمەیە کێشاویانە. یەکێ لەو ڕێکخراوە ژینگەپارێزانەی کە لە ڕووداوی کەوتنەوەی ئەم سێ ڕۆژەدا لەگەڵمانا بوون و بەشدار بوون ڕێکخراوی ملەکەوە بوو، ڕێکخراوی ژینگەپارێزی ملەکەوە کە ئێمە زۆر زۆر سوپاسیان ئەکەین بەو درەنگانی شەوی یەکەم ڕۆژی کەوتنەوەی ئاگرەکە گەشتنە لای ئێمە و شانبەشانی تیمەکانی ئێمە هەوڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەیانە و لەگەڵ ئەمانە چەندین ڕێکخراوی تر من ئەتوانم بڵێم ڕێکخراوەکانی تریش لە دەرەوەی کوردستان کۆمەڵێکیان پەیوەندیان پێوە کردووم و ئامادەی ئەوەشیان نیشان داوە کە ئامادەی ئەوەن کە بێنە ئەم ناوچە و هاوکاریمان بکەن. ئێمە تا ئیسە لەلایەن هیچ لایەنێک و هیچ ڕێکخراوێک و هیچ بەڕێوبەرایەتیەکی حکومەتی حکومەت و بەعام هەموو لایەنەکان تا ئێستا هاوکاری نەکراوین بەڵام بۆ دەستخۆشی بانکراوین بڵێن دەستخۆشی کراوە لێمان بەڵام کەس هاوکاری نەکردوین ئامێروشتەکان و پێداویست و کەل و پەلەکانیش هەمووی خۆم دابین یەکەم لەسەر داهاتی ئەم دوکانە. ماوەی چەند ساڵێکە لە سنووری پارێزگای هەڵەبجە گرووپێکی خۆبەخش خۆبەخشی ئاگرکوژێنەوەی هەڵەبجەیان ناوبووە کە پێشتر شانبەشانی تیمەکانی ئێمە بۆ هەر ئاگرێ ڕووداوی کەوتنەوەی ئاگر ئەو ئاگرانەی لە ناوچە شاخاویەکان و دەشتەکانە هەیە هەندێک کات ئەوان ئەوەندە خۆبەخش و خۆنەویستانە یانی ئیشیان کردووە پێش تیمەکانی ئێمە گەشتوونەتە شوێنی ڕووداوەکە بەو ئامێرانەی بەو ماتۆڕانەی ماتۆڕسکیلانەی کە پێیان نەچوونەتە شوێنی ڕووداوەکان بەو ئامێری ئاگرکوژانەوانەی کە حکوومەت و هیچ لایەنێک دابینی نەکردووە بۆیان بەڵکوم لەسەر گیرفانی خۆیان ئەو ئامێرەیان ئامێرانەیان کڕیوە کە ئەوانیش ئەوانەی من ئاگادار بم بمبورن ئەگەر ناوی کەسێکیانم بیر بچێ لێرەدا من داوای لێبوردنیان لێ ئەکەم ئەوان کاکە ئاری بوو کە لەو ڕووداوەدا شەهید بوو کاکە سەعد و کاکە ڕێباز و کاکە. پەیوەند من ئەم چوارە ئاگادارم و شانبەشانی ئێمە و بە هەماهەنگی لەگەڵ ئێمە هەندێک کات ئەو یانی لە ژێر چاودێری تیمەکانی ئێمە بە شێوەیەک کە ئێمە نەیەڵین زیان بەر ئەوان بکەوێ ئیشیان کردووە بەڵام بەداخەوە قەدەر وابوو کە کاکە ئاری لەم ئاگرەی چەند ڕۆژی پێشوودا گیان بسپێرێت و شەهید ببێت و ببێتە یەکێ لە شەهیدەکانی ژینگە و سروشتی پارێزگای هەڵەبجە. ئێمە گروپەکە بڕیارمان ناوە کە ئیتر بکرێ بە ناوی شەهید ئاریەوە و لە خزمەت ئەوانەی شاین و بە ئارەزوو خۆیان کێ ئەیەوێت بەشداری بکات ئێمە پێداویستیەکانی بۆ دابینەکەین لەلایەن خۆمان و کێ پێویست حەزی لێیە ئەتوانێ بێت لە خزمەتیین پێداویستەکانی بۆ دابینەکەین ئێمە هەر بەردەوامە بین لەسەر ڕێبازەکەی ئەو چونکی ئەو لە پێناو ئەم ژینگەی جوانەی هەڵەبجە و لە پێناو خاتری خوا شەهید بوو بۆیە ئێمە هەتا بتوانین و پێمان بکرێت ئێمە لەسەر ئەو ڕێبازە بەردەوام ببین. ئێمە داواکاریمان ئەوەیە کە شتەکان بە ڕێچکەیەکی لاڕێدا نەبرێ، هەریەکە و لەلایەن خۆیەوە قسەیەک بکات کە بەڕاستی ئیسا ئەم جیازی هەوایانە کارئاسانیەکی زۆری کردووە بەڕاستی بەڕاستی یعنی جیازێکە بەکارە خۆی لە وڵاتانی کە بۆ کۆکردنەوەی گەڵای ناو باخچە و ئەوانەی دارستانەکان بەکاریە بەڵام لێرە ئەمە بەکاریەت بۆ کە ئاگر کەوتنەوە یعنی سوودێکی زۆری هەیە بەڵام هەنێک کەس دەڵێ خەتای ئەوە بووە بەڕاستی ئیسە کاک شەهید محەمەدیش ئەویش هەر هاوڕێمان بوو ئەویش لەگەڵ کاگاریە هەردووکیان هیچ پەیوەندێکی بەم جیازەوە نەبوو بەڕاستی. داواکارین لە خەڵکی کوردستان بە عام بە تایبەت پارێزگای هەڵەبجە کە هۆشیار بن لە چوونە دەرەوەی هەم کاتی سەیرانکردن بۆ گەشتەکانیان بۆ شاخەکان ئاگر لە دوای خۆیان جێ نەیەڵن و پارێزگاری بکەن لە هەر شوێنێک ئاگرێ شتێ هەبوو ئاگادار بکرێنەوە تیمەکان بە عام هەرکێ نزیک بێ لێیەوە بە زووترین کات هەموو تیمەکان ئاگادار بکرێنەوە لە ڕووداوی ئاگرکەوتنەوە. بە گشتی هۆکارەکان بۆ هەموو ئاگرەکان ئەو ئاگرانەی بە تایبەتی لە ناوچە شاخاویەکان ئەکەونەوە جۆراوجۆرن هەندێ جار بەڵێ ئەکرێ ئەنقەست بێ هەندێ جار ئەکرێ سروشتی بێت و هەندێ جار ئەکرێ لەگەڵ ئەمانە ئیهمالی بێت. هەندێکات لە ئەنجامی ئاگربڕی ئەو برا جووتیاران خاوەن باخەکانەوە ڕووییاوە. ئەمانە هەرەموویان هۆکاری ئاگرن و و بوونەتە هۆی کەوتنەوەی ئاگر، بەڵام ئەوەی تا ئێستا بۆ هۆکاری ئەم ئاگرەی ئەم چەند ڕۆژەی پێشوو تا ئێستا بەڵگەیەکی تەواومان لەبەردەستا نییە و چەندین زانیاریمان لەبەردەستایە و ئایا بە چ شێوەیە بووە، بەڵام ئێمە بەڵگەی تەواومان پێ نییە هیچ بۆیە ناتوانین هیچ لایەن و کەسێ تاوانبار بکەین بە کەوتنەوەی ئاگرەکان و بە سەبارەت بە ئاگری ئەنقەستیش بەڵێ ئەکرێ هەندێ جار ئەو ئاگرانە ئەنقەست بوون ئێمە هەندێک کات نەمانویستووە ئەو ئاگرانەی کە کەوتوونەتەوە بۆ ئەوەی کەسانێکی تر کە نیازێکی لەو جۆرەیان هەبێ هەڵنەسن بەو شتانە بە ڕاگەیاندنەکانمان یانی پیشان نیان ڕامان نەگەیاندووە کە کۆمەڵێ ئاگر هەیە بە ئەنقەستە و بووەتە هۆی کەوتنەوەی ئاگر لە ناوچە شاخاوییەکان. ڕێکارە یاساییەکان زیاتر دەگەڕێنەوە بۆ لای هاوڕێیانمان، برایانمان لە پۆلیسی دارستان و ژینگەی هەڵەبجە، ئەوان لێکۆڵینەوە دەکەن و هەروەها ئەوان ئەو کەسانەی کە تاوانبار بوون لە ڕێگەی خۆیانەوە دەیاندەن بە دادگا و پێشتریش بەڵێ ئەوانە کراوە چەندین کەس لەسەر کەوتنەوەی ئاگر گیراون و ڕادەستی یاسا کراون. ئەوەتەی من بیرم بێ و توانای ئەوەم هەبێ هاتبم ناو ئاگر یانی تۆ تا تەمەنێکی دیاریکراو ناتوانی بی مناڵی تەمەن و بچووکە ئەوە من لەوەتی بیرم بێ ئەوە سێ جار چوار جار من ئەم کەژانە ئەسووتی هەر ئەم دووسێ دێی تۆ ئەیگوژێنی تۆ یعنی دوای ماوەیەکی تر هەن عینەن تاس و حەمامە شتەکە ڕۆیات و سێرەکە هیچ نەکراوە یعنی کابرا لە هەڵەبجە دانیشتووە لە شوێنە لەسەر تەلەڤزیۆن قسەیەەکە ئەڵێ با بسووتێ یانی تۆ سەیرەکەی ئەم داروەن و بەڕۆیە کوردی یەشتۆ تۆ ینی نەتەوەیەکی یەشتۆ تۆ داروەنێک تەمەنی پێنج جیل شەش جیلی ئێمەی بەڕێ کردو ینی تۆ باو و باپیر و شەش جیلی تا ئەڕۆی تۆ شەش پشتی. ئەم داروەنە بڕی کردووە یانی تۆ لێرا ژیاوی بەڕوو کۆ کردۆتە خواردوتە قنگرو کۆ کردۆتە خواردوتە یانی ئەم ژینگە کوردی یەشتۆتۆ یانی تۆ ئەڵێ کاکە بۆ ئەڕۆیتە ناو ئاگر بۆ ئاگرە سووتێن دی کاکە من بەبێ کوردستان چی من بەبێ کوردستان بەبێ دار بەڕوو داروەن بەبێ ئاژەڵی کێوی ینی کورد چی یان تۆ خاک و خاکێکی وشکی بێداری بێ پوشی بێ ئاوی چی لێکەم یعنی تۆ خاکێک تیا نەژی چی لێکەی؟ شەرتە ئەوە نییە من کەڵەشکۆفێ بکەمە شانم و خۆم ببەستم و تاقم و تفەنگ وەڵاوە لە فڵانە بیرە نەوتیان گرتووە با بڕۆین کاکە قواتێ بە ئی بە کوشت هەمووی شەهیدە و ئەوە شەهیدی خاکە و شەهیدی بیرە نەوتە ئەوە ئەوی شەهیدە بە پێی ڕێرجێ خۆی بەڵام ئەمەی ئێرەش ئەمەش هەر شەهیدە ئەوە بێ حکوومەت بە بڕیارێ بە پرۆژەیەک بە شتێکاو کە ئەوەی لە ئاگری ئاگرێکە کەوێتەوە لە شوێنێک کاکە بڕیار دەرەکەین ئیتر ئەوەی لەوێ برینارە بێ با بە کەمەدامی سەنگەر حسابی کا یانی ئەوەی تۆ لەوێ شەهیدە بێ کاکە بە شەهیدی سەنگەر حسابی کا سەنگەر خۆ سەنگەر هەرەوە نییە تۆ شەڕی وڵاتێکی تر بکەی شەڕی قومێکی تر بکەی ئەمە شەر شەهیدە فەرقی چییە؟ ئەم شەهیدی ژینگەیە ئەو شەهیدی خاکە و شەهیدی شارە و شەهیدی شەهید هەر شەهیدە. لایەک بکرێتەوە لەم گروپە بە شێوازێک کە بەردەوام بین لە ڕووی هاوکاری ئەوە نا لە ڕووی ئەوەی کە یارمەتی یەعنی چۆن بڵێم کاگاری کە شەهید بوو بەڕاستی پێویستە لە لایەنی پەیوەندیدار هاوکاری بنەماڵەکەی بکات. شەهیداری کە شەهیدی ژینگەیە بەڕاستی لەگەڵ شەهیدی سەنگەر و شەهیدی کیمیاباران و ئەو شەهیدانەی تر بە عام هیچ جیاوازیەکی نابینم چونکە بەڕاستی ئەمیش لە ڕێگەی خاک و نیشتیمانە بوو. هەر ڕێکارێک کە پێویست بێ بۆ ئەوەی کە کاکە ئاری وەکو شەهید بناسرێ، ئێمە وەک بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی دڵنیابن لەوەی کە پشتیوانی ئەبین بە هەر جۆرێ بێت و ئەوەی کە لە توانا و دەسەڵاتی بەڕێوەبەرایەتی ئێمە بێ و ئەوی تری ئەمێنێتەوە ئەگەڕێتەوە بۆ لایەنی پەیوەندیدار و هەروا بۆ سەرووتر لە ئێمە ئەوان ئەتوانن ئەو ڕێکارە یاساییان و ئیداریانەی کە پێویستە بۆ ئەوەی کە کاکە ئاری وەکو شەهیدێک بناسێنرێت و هەروەها پاداشتی کەسوکارەکەی بە ئەگەر لایەنێکی مادی کەم بێ هەرچەندە هەرچی بۆ کاکە ئاری بۆ بنەماڵەکەی بکرێ گیانی کاکە ئاری ناهێنێتەوە بەداخەوە بەڵام تا ڕادەیە ئەمە ئەتوانێت کە دڵنەواییەک و بە کەسوکاری کاکە ئاری و هەروا بە ئێمەش بدات. ئێمە وەکو گروپی شەهید ئاری، گروپی ئاگرکوژانەوەی پارێزگای هەڵەبجە کە گروپی شەهید ئارییە، ئێمە دەستخۆشیمان هەیە بۆ ئەو لایەنانەی ئەو ڕێکخراوانەی هەر چوارپارچەی کوردستان کە خەمخۆر بوون بۆ شەهید ئاری و پرسە سەرەخۆشیان ئاراستە کردین زۆر سوپاسیان ئەکەین دەستان خۆش بێت بەڕاستی دڵنەواییتان داین و شەهید ئاری تەنها شەهیدی باشووری کوردستان و هەڵەبجە و هەڵەبجە نەبوو شەهید ئاری شەهیدی هەر چوارپارچەی کوردستان بوو. ئێمە وەک داواکاری دڵنیاین لەوە کە ئەتوان بڵێم نەک داواکاری لە خەڵکی هەڵەبجە چونکە ئەوان لە ئێمە زیاتر پەرۆش بوون بۆ کوژانەوەی ئەو ئاگرەی کە لە ئەو ناوچانەدا ڕووی داوە. ئێمە داواکارین لە هەر کەسێک کە ئەڕواتە ناوچە گەشتیارەکان، ناوچە شاخاوییەکان، ئەگەر گەشتیارێ بێ، شۆفێرێ بێ، ئاگای لە پاشماوەی ئاگرەکەی بێ بۆ ئەوەی نەبێتە هۆی سووتانی دارستانی سرووشتی و کە لەوەڕگای سرووشتی ناوچەکە کە ئەمانە سامانێکی نیشتیمانی نەتەوەیی ئەم ناوچەیە نەبێتە هۆی سووتانی لەگەڵ ئەمانە گیانی هیچ کەسێک و جەرگی هیچ دایک و باوکێک و مناڵێک کە چاوەڕێی گەڕانەوەی باوکی بێ بسووتێنێ. بۆیە ئێمە داواکارین لە هاوڵاتیانیش هەر لێرەوە کە هەر لە کاتی کەوتنەوەی یا ڕووداوێکی ئاگردا پێش ئەوە خۆیان دەستکەن بە کوژانەوەی ئەم ئاگرانە، داواکارین کە پەیوەندی بە تیمەکانی بەرگری شارستانیەوە بکەن لە هەر کوێ بێت لە هەرێمی کوردستانا بۆ ئەوەی بتوانن بە زووترین کات بگەنە شوێنی ڕووداوەکان.